ماوەی چەند ڕۆژێکە دۆخی ئەمنی شارۆچکەی دووس خورمات و ڕووی لە ئالۆزی کردووە. بەرپرسانی پارتی دیموکراتی کوردستان و یەکێتی نیشتیمانی کوردستان لە دەڤەری گرمیان پەنجەی تۆمەت بۆ چەکدارانی حەشتی شابی ڕادەکێشن و باس لەوە دەکەن کە هەرچی زووە پێویستە چەکدارانی حەشتی شابی ناوچەکە جێبهێڵن. لە کاتی ڕابردوو ئێمە زۆر جار باس کرا، وتمان ئەمانە مەترسیە بن بۆ هەرێمی کوردستان. ئەو کاتێک کە ئێمە باسمان کرد لە ناو شاری کەلار و بەم ناوچایە تێپەڕین و تعادان لە هەندێک خەڵکیش کرد لە ناو کەلار و لە کفری، مەترسیەکانی ئەم هێزەمان دەربڕی، بەڵام بەداخەوە ئەمڕۆ بینیمان وەکو تۆپێک تەقیوە بە ڕووی خۆمانە. بەڵام ئەوەی کە گرنگە دووس دەروازێکی سەرەکیە بۆ کەرکوک، دەروازێکی سەرەکیە بۆ گەرمیان، گەرمیان و کەرکوک تەقریبەن ئەبەستێ بە یەکەوە. ئێمە گەشبینین و دڵنیان لە سەرکردایەتی خۆمان، لە دڵسۆزانی ئەم میلەتە، لە پێشمەرگە قارەمانەکان کە هەرگیز ئەو شارە و هیچ شارێکە لە ڕووی جوگرافی و خاکی کوردستان بێ بە تاکید نایڵین دەست هیچ هێزێکی بێگانە بکەوێ. پێویستە هێزە کوردیەکان زۆر یەکگرتو بن و بە هەر شێوەیەک بێت دەبێ ئەم هێزە لەم شارە دەربکرێت، چونکە بەڕاستی کێشەی زۆریان دروست کردووە بۆ خەڵک، ئیستفزازی خەڵکەکەن و ئەمان لە خەڵکێکن نامۆن بە شاری دووس خورمات و کەلتوری ئەو ناوچەیە. مامۆستایەکی زانکۆ لە دەڤەری گرمیان پێی وایە ئەو ئاڵۆزی کە لە ئێستادا لە دووس خورمات و هەیە باگراوندێکی گەورەتری هەیە، هاوکات کادرێکی حزبی شیوعی کوردستان. بۆ دۆخی ئێستای ناوچەکە یەک ڕیزی لایەنە سیاسییەکانی کوردستان بە پێویست دەزانێ سەرباری ئەوەی کە ڕای وایە دەبێت چەکدارانی حەشتی شابی لە ناوچەکە نەمێنن. ئەوەی کە دیارە دەکرێت ئێمە ورتر و دوورتریش بۆ ئەو کێشەی بڕوانی کە ئێستا لە دووس خورمات و داڕوو ئەدات، مێژووی کورد پڕە لەم جۆرە کارەساتانە. دەکرێت ئێمە ڕەهەندەکانی پشت جۆڵانەوەی حەشتی شەعبی لە دووس خورماتووە بخوێنینەوە. ناکرێت ئێمە بە چاوێکی ئینسانیانەوە سەیری قەزیەکە بکەین بەوەی کە خەڵک لێ ئەقەومێ یان خەڵک بریندارە بێ یان خەڵک شەهیدە بێ، دەکرێت لەوە گەورەتر بیر بکەینەوە. ئەوەی کە گومانی تێدا نیە تەواوی ناوچەکە لە گۆڕانکاریەکە ئێستا، ئەگەر تێبی بکرێت سیر بکەوەی کە ئێستا لە قامیشلۆ ڕوودا، هاوکاتە لەگەڵ ئەوەی کە ئێستا لە دووس خورمات و ڕوودا، باگراوندەکانی ڕووداوەکانی قامیشلۆ ڕەنگدانەوەی هەمان ئەو ڕووداوانن کە ئێستا لە دووس خورمات و داڕوودا، دەکرێت سەرکردایەتی سیاسی کورد لەوە گەورەتر بیر بکاتەوە لە دانیشتنێکە پێی دەوترێت دانیشتنێکی نافەرمی یان ڕێککەوتنێکی نافەرمی. جۆڵانەوەی حەشتی شەعبی لە تەواوی ناوچەکانی دەرەوەی ئیداری هەرێمی کوردستان بۆ خۆی باگراوندێکی سیاسی درێژخایەنی لە پشتەوەیە. وەڵا لەم کاتەوە پێویستەکە کورد هەموو لایەنەکان ڕەنگ بخەن ئەو لاوە و هەموویان یەک گرن و یەک ڕیز بن و یەک دەست بن بەرامبەر حەشتی شەعبی. حەشتی شەعبیش ئەمە دەست یەکە بۆ تێکدانی بارودۆخی دووس خورمات و دووس خورمات و لە ئەسڵدا پێکاتەیەک لە کورد و تورکمان و عەرەب. لە پێشە ئەم خلاف و جیاوازیە نەبووە، بەڵام ئەمانە هاتوونە کوردی خورمات و ئەمەی پێ قبول ناکرێ، ئەوانش کۆمەڵێکی گێرەشێوێن و تەنها عێراقی نین، بگرە لە وڵاتەکانی تریشەوە هاتوونە. و دووس خورمات و بە دەروازەی هەرێمی کوردستان دێتە ژمار. تا ساڵی 1976 لە ڕووی کارگێڕیەوە سەر بە کەرکووک بوو. باشتر ڕژێمی ڕۆخاوی باعث لە چوارچێوەی تاریبکردنی ناوچەکانی کوردستاندا، ئەو ناوچەی خستە سەر پارێزگای سەلاحەدین. بڕیار محەممەد کەناڵی ڕێگا، دەڤەری گرمیان.